بە دەمانچە هەڕەشەی لە مەش کرد گوتی ئەگەر بێتو ئەنگۆ لە لایەن شوڕتە شکایەت بکەن یان ئاگاداری هێزی ئەمنی بکەنەوە و ئەنگۆش دەکوژم. داکم میراتی وەگرتیە کە خانیان پێ کڕیە نیوەی حەقی داکمی تێدایە دە دەفتەر. بینەرانی پایتەخت میدیا سڵاوتان لێ بێت و ئەم کاتەتان باش لە یەکێک لە گەڕەکەکانی شاری هەولێرم وەکو دەبینن دەرگای ئەم ماڵە قفلێکی گەورەی لێ دراوە ئەویش بەهۆی ئەوەی کە لە چەند ڕۆژی ڕابردوو کێشەیەکی کومەلایەتیان هەبووە دیارە وەکو کوڕی خاوەن ماڵەکە قسەی بۆ ئێمە کرد، ئەو باس لەوە دەکات کەوا باوکیان بەهۆی ئەوەی خیانەتی لە دایکیان کردووە، دواتر دەستی لە ملی دایکیان کردووە و هەولی داوە کە بیخنکێنێت، دواتر ماڵەوەی بەجێهێشتووە. لە ئێستادا ئەم خانووە فرۆشراوەتەوە و ئەو کەسێک کە خانووەکەی کڕیوە داوای چۆڵکردنی ماڵەکەیان لێ دەکاتن و بەشێک لە ئەندامانی خێزانەکەش لە سەرەوە ماون لە ڕۆژی پێنجشەممەوە گیریان خواردووە لە ژوورەوە پێم خۆشە لەگەڵ یەکێک لە ئەندامانی خێزانەکەیان قسە بکەم کاک ئیسماعیلم لەگەڵدا سڵاوت لێبێ کاک ئیسماعیل. سڵاو لێبێ تۆش بێ بەڕێز. پێم بڵێ کێشەی ئێوە چییە؟ کێشەی مە ئەوە لە بۆ دوو ساڵ پێش ئێستا دەگەڕێتەوە کە بابم لەگەر ژنەکی بە ناوی ئەمەل دەستی تێکەر کرد بە نێتی حیلاقات و شتیوا دەستیان تێکەر کرد دوایەوە کە لێی ئاشکرا بوو داکم زانی هەستا تەلەفۆن لۆ ژنەکەی کرد گوتی بۆچی واز لە ژیانمان ناینی ئەویش تەلەفۆنەکەی لەسەر دایخست و تەلەفۆن لۆ بابم کرد وتی خێزانەکەت وازمان لێ ناینی ئێمە پێکەوە بەردەوام بین بابیشم لۆ شەو گەڕاوە بە دەمانچە هەڕەشەی کوشتنی لە داکم کرد و دەستی لەسەر قورجی دانا هەتا بورایەوە بە دەمانچە هەڕەشەی لە مەش کرد گوتی ئەگەر بێت ئەنگۆ لەلایەن شوڕتە شکایەت بکەن یان ئاگاداری هێزی ئەمنی بکەنەوە و ئەنگۆش دەکوژم. بەڵێ. بۆچی قفل لە دەرگاکەتان دراوە؟ بابم پاشەوەی کە داکم میراتی وەگرتیە کە خانیان پێکڕیە نیوەی حەقی داکمی تێدا دە دەفتەر. بەڵێ ئەجا بابیشم هەتا داکم ئەو حەقەی وەرنەگرتەوە بەناو برادەرێکی خۆی کردیا پارێزەرە ناوی فەرهەنگە ئەجا ئەو فەرهەنگە هاتیا داوای نووسیا دەرێ دەبیان گۆ خانیم لۆ چۆل کەن تەنفیز هاتیا قفلی لە دەرکەی دا دەرێ دەبی چۆل کەن. لە کەی نێوە قفل لە دەرکەی درا؟ لە پێنجشەمێوە. چۆنە تۆ لە ژۆرەوە نیت لە دەرەوەیت؟ بەڵێ ئەمن لە دەورەی بوویمە ئەمن کە دانیسبێنەکە لە دەورەی بووم کە دانیوارەکەی گەڕایمەوە گوتیان نابێت و بێەوە ژۆرێ تەنفیز داوای کردیا کە ئەتوو لە دەرێ مایەوە دەبی لە دەرێ بمینێەوە نای بێەوە ژۆرێ. چەند ئەندامانی خێزانەکەت لە ژوورەوەن ئێستا؟ سێ، دوو برام و داکم. لە پێنجشەمەوە لە ژوورێن؟ لە پێنجشەمەوە لە ژوورێنە. چۆن خواردن و شتیان پێ گەیشتووە؟ هیچ خواردن و ئەوەندەی کە لەناو سەلاجەی هەبووە هیچ تکەیان پێ نەگەیشتیە. باشە. بەڵێ. ئێوە لایەنی پەیوەندیدارتان ئاگادار نەکردووەتەوە لە کێشەکەتان، هێزە ئەمنییەکان چیان پێ گوتوون؟ بەڵێ شوڕتەمان ئاگادار کردەوە کە یەکشەمێ ئەمن دەبی بچم وتەی خۆم بدەم لە لایەن حاکم. باشە زۆر زۆر سپاست دەکەم. سەلامەت بی. بەڵێ بینەرانی پایتەخت میدیا ئێستا بەشێک لە ئەندامانی خێزانەکەیان کە لە بەشی سەرەوەن و لە ڕۆژی پێنجشەممەوە نەهاتوونەتە خوارەوە گیریان خواردووە دەمەوێت قسەیان لەگەڵ بکەم و بزانم دۆخی تەندروستیان چۆنە سڵاوت لێبێ قوربان ئەم کاتەت باش. مەمنون سوپاس. ئەگەر پێم بڵێ ئێوە لە کێوە لەوێ گیرتان خواردووە بۆچی دەرگاکەتان لەسەر داخراوە؟ بەڵێ ئەمە لە پێنجشەمەوە دەرکەمان لەسەر گیر خواردۆ تقریبا ئەو لەبەرەوەی ئەو کێشە باوکم بە فێر خانێکی هێشتە سەر ناوی برادێکی خۆی چونکە پارە و زێڕی داکمی تێدا وە بیر لە محکەمە هیچ حەق و مافێکمان بۆ نەگەڕێتەوە بە ناوی کردووە. باشە خانووەکە وەکو خۆتان باستان کرد ینی میراتی دایکتانی تێدا ئەو بە پارەی ئەو کردراوە بەڵێ بەڵێ بە پارەی ئەو کڕاوە نیوەی وی کڕایە و نیوەش باوکم داتی. باشە ئێستا باوکتان لە کوێیە؟ ئێستا باوکمان لەگەڵ من ناژی لە شوێنشکەم لەگە مارشکەوێت. باشە ئێوە داواکاریتان چییە ڕووی داواکاریتان لە کێیە؟ ئێمە داواکاریمان ئەوەیە حەق و مافمان بگەڕێتەوە نەکەوینە سەر جادە و شەقامەکان. باشە سکاڵاتان تۆمار کردووە لایەنە پەیوەندیدارەکان چیان پێ وتوون؟ بەڵێ بەڵێ سکاڵامان تۆمار کردووە و ئێستا کەوا لە بەردەم دادگایە بەڵام ئەو ئامادە نابێتن لەبەر دادگای. باش زۆر زۆر سپاس دەکەم دەست خۆش بێ پەیامەکەت گەیشت زۆر زۆر سپاس. بەڵێ بینەرانی پایتەخت میدیا ئەمەش کە قسەی بۆ کردم یەکێکی تر بوو لە ئەندامانی خێزانەکەیان کە لە ڕۆژی پێنجشەممەوە لە بڵێن نهۆمی سەرەوەی ماڵەکە گیریان خواردو و دەرگایان لەسەر داخراوە و بەم شێوەشی کە لە ڤیدیۆکەدا دەبینن ئەم قفلە گەورەیە لە دەرگای ماڵەکەیان دراوە ئەویش بەهۆی ئەوەی کەوا خانووەکە بەشێک لە بە میراتی دایکی کردراوە کاتێک کە دایکی ئەو خانەوادەیە میراتی وەرگرتووە وەکو خۆیان باسی دەکەن بڕی دە دەفتەری ئەوی تێدایە و خانووەکە کردراوە دوای ئەوەی کەوا باوکیان ژنێکی تر دەهێنێت ماڵەکە بەجێ دەهێلێتن و دواتر خانووەکە دەخاتە سەر ناوی کەسێکی تر بۆ ئەوەی دایکی ئەم منداڵانە دایکی ئەم گەنجانە یاخود. دایکی خاوەن ماڵەکە نەتوانێتن کەوا لە ڕێگەی دادگا و لە ڕێگەی یاساوە مافی خۆیان وەربگرێتن و داوای وەرگرتنەوەی پارەکەی بکات، خستوویەتە سەر ناوی کەسێکی تر و لە ئێستادا شوێنی دیار نییە و دەرگاکەش لەسەر ئەندامانی خێزانەکە داخراوە و هیچ کەسێک ناتوانێت بچێتە ژوورەوە تاوەکو ڕۆژی یەکشەممە کەیسەکەیان یەکلایی دەکرێتەوە. ئەمە دواین زانیاری بوون لەسەر ئەو بابەتەی کەوا ئەم خانەوادەیە دووچاری ئەم کێشەیە بوونەتەوە.